سلاو هاوڕیانی عزیز، ئەم کاتو هەموو کاتێکتان باش. من ئالان سیروان، ژەنیاری ئامێری دەف و زەرب و تە ئامێرە ریتمەکان، بەڵام تایبەتتر ئامێری دەف و زەرب. خۆشحاڵ بووم هاتمەوە خزمەتتان بۆ فێرکاری ئامێری زەرب، کەوانەی یەکەمە لەم وانەیە باسی بنچێنەی زەرب ئەکەین، چۆنەتی ژاندنی، چۆنەتی ناساندنی ئەم ئامێرە کە زیاتر ئامێریشی فارسیە لەبەرەوەی فەرقێکی لەگەڵ تەپڵی کوردیا یا زەربی کوردیا، کە هەم لە ڕووی بۆ دیدەرەوەی، هەم لە ڕووی دەنگەکەی، هەم لە ڕووی ئەو پێستەی کە لەسەرەتی. لەم وانەیە زیاتر ئیحتیمام بە مێژووەکەی نادرێت، ئیحتیمام بە چۆنێتی ژەنین و بەکارهێنانی دەست و پەنجەکە لەسەر ئەم ئامێرە بە هیوام سوودی لەوێ بین. ئامێری زەرب سەرەتا لە دانیشتنەکەیەوە دەست پێیەکەین کە چۆنێتی دانیشتن پێویستە هەردوو قاچێت بەڕێکی بۆ خوارەوە، نابێت قاچێت بۆ بخرێتە سەری یەک یان بە هەر جۆری زۆر ئاسایی دانیشی لەسەر کورسیە، لەسەر زەوی هەر چۆنێکە. مهم وایە قاچەکان نەشێتەوە سەری یەک و ڕێگری لە دانانی ئەم ئامێرەکە کە بەم شێوەیە پێویستە کەمێک بەلاری قاچێت بە ڕێشی و بەم شێوەیە زەربەکە بەلاری ئەخی دەسەری بۆ ئەوەی بتوانیت خۆی چەند شێوازێک دانیشتن هەیە بۆ ئامێری زەرب. بەڵام تەندروستترینیان ئەم شێوەیە کە من پێتان ئەڵێم قاچمان بەم شێوەیە ئاسایی دامانناوە و زەربەکەش بەلاری ئەخی نەسەری. وادە زۆر ئاسانە، ئاسانترین بابەتێتی کە پێم بەڕای من بچینەترینیشێتی بۆ ئەوەی تۆ بتوانیت باشتر ئەوانی کە ئەتەوێ و لە مشکی خۆتا بەتەمایی لەسەر و ئامێرت خۆتی لەسەر ڕابێنیت ئاسانکاریت بۆگە. و دواتر دەستی سەرەوەمان بەم شێوەیە خینەسەر ئەم تەختەی و چوار پەنجەیەمان هەتا ئەم خەتە پێویستە لەسەر ئەو پێستەی سەر زەربەکەمان بێت بەم شێوەیە. واتە چیمان کرد؟ دانیشتنەکەمان بەم شێوەیە، بەم لاریە، و دەستیشمان ئەم چوار پەنجەیە لەسەر ئەو پێستە. باشە، ئەم دەستەش تێبینی هەیە کە نابێت بە هیچ شێوەیەک بەسەر ئەم زەربەوە ثابت ببێ، بە هیچ شێوەیە. ئەمە زۆر زۆر هەڵێ. پێویستە ئەم دەستە هەمیشە لە جوڵەیە بێ، واتە کاتێک لە جوڵەیە بکە تۆ لە زەربەکە، لە بۆدی زەربەکە دوورخستی بێتەوە. بۆ شێوەیە تۆ ئەم دوو دەستەت ئامادەیە بۆ هەر زەربەیەکە بمانەوێ بیکرد. و سێ زەربەمان هەیە، کە یەکەمیان دوو و دووەمیان تەکە، بە هەردوو دەست هەر تەکی پێوترە لێرە، لە وەکو ئامێری دەف نییە کە ناوێکی جیایی هەبێ، هەردووشیان هەر تەکەن. بەڵام تەکی ئامێری زەرب فەرقی هەیە لە چییە؟ لەبەرەوەی هەر پەنجەیەک ژماری بتایبەت بەخۆی هەیە، هەر پەنجەیەک لە لەم دە پەنجەیە ژماری تایبەت بەخۆی هەیە، کە هی ئەم دەسە پەنجە تووتەمان یەکە هەتا ئێرە پێنج بەم شێوەیە، و لێرەش بە عەکسەوە ئەمە یەکە بۆ شێوەیە. باشە، چاکە سەرتا بە دووم دەست پێیەکەین کە دەستمان بەم شێوەیە قەوز ئەکەینەوە بەم شێوە، و پەنجە گەورەمان ئەخەینە سەر خەتی پەنجەی شایەتمان بەم شێوە. باشە، سەری پەنجەکانمان ئەکێشین بە ناوڕاستی زەربەکە، پێویستە دەنگێکی پڕ و زۆر پخوتمان باتێ کە بەم شێوەیە دەناچێت. ئەمە دوو چەک کە هەر بەم دەستی ڕاستە ئەیکێن پەنجەی دوو، واتە یەکەم نادووەم، پەنجەی دووەم. ئەم ڕقایی ئێرە پێویستە بەر قەراغی واتە ئەو تەختەیە بکەوێت کە لە قەراغی زەربەکە هەیە، و ئەبێ ئەم دەنگە دەرچێت. زەربی سێمان تەکی دەستی سەرەوەیە یان دەستی چەپە، ئەویش بە هەماشی و بە پەنجەی دوو سەرەتایی هەردوو پەنجەی دوو بەکارهێنێ بۆ دەستی چەپ و ڕاستیش. وەکو باسمان کرد پەنجەی دووەم بە هەمان شێوەی دەستی ڕاست پێویستە ئەو ڕقاییە بەر ئەم قەراغە کەوێ، بەڵام بە شێوەیەکی جیاوازتر. ئەمان ئاوا ناکەین، نەخێر، لێرە پەنجەی پەنجە گۆرەشمان بەکار ئەهێنین، ئەخێنە سەر لایەکی ئەو پەنجەیی کە باسمان کرد پەنجەی دووەمە، لایەکی پێویستە لێک بترازێ. باشە، بەم شێوەیە وەکو چاقانەی خۆمان چۆن ئەم دەنگە دەرەکات، ئەم پەنجەیەش بە هەمان شێوە، بەڵام لەبریەوەی بەر ناولەپی دەستکەوێ، بەر قەراغی زەربەکەمان ئەکەوێ کە ئەم دەنگە دەرەکات.
خمسة ضربة معناها وزائدا اني ترهمي جوان كاريا بونونا معناها همي جوان كاري اصلا النوتا نابيان هي وهروها هي ما يتعبد وخوشان هي لسكت يا بكان ومستوى كان بلا نابي شوا مانية بكردي اوي ناوكان كي تنها همي فارسية ياخد زمان اشتراك ايش هل لها فارسي ووري جراسك اما مروكو بس ما كر راس للشواء لتبلي كردي خو ما نسيه بلام لروي دنگ ولا روي جنينه ولا روي همو خاصتا كان يترو زور زوري فرق لتاو تبلي كردي ما جيشني همو اواني جنياري ام اميري ضربة داربن بتوانن هي ضرب كرديش بجنن وبابيتوانا شواني كهي كردي جنن كم يعني تيا كبتوانن يم امير بجنن ك وكوباس ما كتنها لبوديا ليكاشن ودانغوشتيان زوزور ليكجي هذا باشا اسا دوباتيا كمو ام سي ضربه مان هي دوم تك تكي سرو يعني تكي دستا شاب باشا يك جوان كايتر بووي راستوخو بتواني تو بمس ضربه يك دوي ماويك تمرين كرده لسريع بمشو دنگا كان يان پاد بتو باشا دنگا كان يان پلستا پاد بتو بلاني كمو تو روشي پيوستا صد دوم صد تاكي دسي راس صد تاكي دسي چب بو اوي او باس ما كرد ام دنگانا پاد بنو بلانی که موتو پیویست روژانه اما نو که ایتر چاره که که بیز دقیه پیویست اما نو تمرین بکرید یک باکو باس ما که اضافه تن با او ام دنگه که دست من بدوی یکه دو بدوی یک پنجکان من بسر یکه باشه دانه دانه پنجکان من بر پیسته که من پیستی ضربه که اکیوید اما زیادتر لگل دو مکانه با کاره هم با یکو وکو باس ما کرد دوم بمشوه اما کتک اما دوباره ناکینو بمشوه امجاره دست من اها دو با دو یک دامن نوا اره که من با فرخوازکانی خوم یکم ریتم که پیان علم تمرین لسر کن اما چی اکین؟ چی مانگه؟ دوم با شوی که باس مانگه یا اگر امش او صوتت به آسانی با در نکره تنها دوم به تنیا خوی تکی بابلین راست چپ راست چپ و هر دو کشان بیگو باشه؟ استا امشی با اضافه هیم بلند دنگه که چن یک اگارید همانم ریتما کمک بعضی جوان کاریتی بوده زیرا که هشت ندرا و به اوکو منهجی یا اوکو فیلکاری که چون چونیه تنها اوکو با اوی بزن که ام تنها ریتم ساده چی تری پیکرده.